چون بۆ بابەتەکە ئیدارەی کەرکووک بە ڕوخاندنی خانووی هاوڵاتیان تۆمەتبار دەکا و خۆڵ دەکاتە چاوی بینەرەوە و ڕاستییەکان دەشوێنێت. لەم بەدواداچوونەی کەناڵی کەرکووکدا دەردەکەوێت و هاوڵاتی ڕوودا و کەسێکی زوڵم لێکراو دەریخست خاوەنی خانووی خۆیەتی و لە تۆماری شارەوانیدا بە ناوی ئەوە تۆمار کراوە و پێشتریش چەندین خانووی دووی بە شێوەی زیادەڕۆ دروست کردووە. هەندێک کەناڵ بەردەوامن لە کوتینی دەهۆڵی دڕاو دەژەکردنی کەرکووک و مێشێک دەکەن بەگایەک و هەوڵی جوڵاندنی هەستی کەرکووچەکان دەدەن. ئەوە تا دەستگایەکی میدیایی کە خۆی بە یەکەمی بێ ڕکابەر ناساندووە بێ ئەوەی بەدواداچوون بۆ بابەتێک بکات بینەری خۆی چەواشە دەکات. وەڵاهی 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 35000 دینار لە ماڵەکەم ماوە. بەم نوخستانەی خۆمە چی بکەم؟ ئێمە لەبری ڕوودا و هاوڵاتیانیش بە مەبەستی دەرخستنی ڕاستیەکان بەدواداچوون بۆ ئەو کێشەیە دەکەین و با بزانین ڕاستی بابەتەکە چییە. ئایا نەوزە زوڵمی لێکراوە یاخود وەدەگێڕێت کە بە پێی سیناریۆیەکی پێشوەختی ئامادەکراو بابەندی ئەو نمایشە دەبێت کە ئەدەرهێنەرەکەی داوای لێدەکات. وەڵاهی ڕوخاندیان تەختیان ئەوە تا بڕۆن سەیری کرد 4 ملیۆن دینار پارەی کابرای لەسەر ما دیندارەکان هاتووە بۆ جیانم ئیشە و ئەلەبێ 4 ملیۆنەکەم دەیتە. ئەمە ئەو خانوەیە کە نەوزاد دەڵێ هی براکەیەتی. با بزانین لە تۆماری شارەوانی کەرکووکدا ئەو خانوەی کە ژمارەی 2015 بە ناوی کێوە تۆمار کراوە لە ماڵی برام دانیشتوومە. براشم 3 منداڵی هەیە، خۆم 4م هەیە، بە قورعان 2 غرفەی تایە، یە غرفەیەکی میوان، یە غرفەیەکی خەو. ئەم خانووە خانووی برامە. خۆی حەقیقەت پاری باوکمی پێدراوە، بەس باوکم داوێتێ برامیانی. چەندێکە لێرە یایتوە؟ ئستاکانە حەقیقەتەن لێرە تەقریبەن نزگەی 4 مانگە بێ من لێرە. ئایا ئەم وتانەی نەوزاد ڕاستن؟ بۆ وەرگرتنی وەڵامی ئەم پرسیارە سەردانی بەڕێوەبەری کەرتی چواری شارەوانیمان کرد کە ئەو گەڕەکەی نەوزاد لی نیشتەجێیە دەکەوێتە چوارچێوەی ئەو کەرتەوە. ئەو پێمان دەڵێت خانووەکە هیچێیە بە نسبەت ئەو ڕقمەی کە جەنابەت باسەکەی 2015 بە پێێو ئەوەلیاتی کە لای ئێمێ وەکو ئەشی بینێن وازەحە لەسەر بڵین ئەم داتانی کە هەیە 2015 بە ناو نەوزاد بیلالە کە خەڵکی کەرکووکە ئیشی کاسبە بە پێی ئەو تعلیم یعنی چۆن ئەڵێ ئەو ئیستیمارەی لای ئێمەیە. من ناوم نەوزاد بیلالە. من لەوەتی مختارم دەوەر 7 ساڵە وەک شارەزایم لەو منتقەیە نەوزادم بینیوە لەو خانەی کەوا ئێستا لە ناوی داعشێ ماڵ و مڵانم دیوەنا ئەو خانووە. سەبارەت بە ڕوخانی ئەو خانوانەی بە شێوەی زیادە ڕۆل لە کەرکووک دروست دەکرێن عەقید عەدنان محەممەد ساڵح فەرماندەی هێزی لابردنی زیادە ڕۆیەکان تاکیدی کردەوە بە پێی بڕیاری ئەنجومەنی وەزیرانی ژمارە 418 ساڵی 2013 زیادە ڕۆیەکان لە کەرکووک لادەبرێن. هاوکات ڕاشی گەیان ئەو هاوڵاتیە یەکەم جاری نییە بە شێوەی زیادە ڕۆ خانوو دروست بکات بەڵکو پێشتر لا چەند گەڕەکێکی دیکە خانووی بە شێوەی زیادە ڕۆ دروست کردووە و ڕوخێنراون. بە نسبەتی ئەو خانووی کەڕمانوان کە ئەو برادەرە ئەو هاوڵاتیە کە هەڵێ مەحوقم کەوا مەحوقە ئەو بەپاری ئەو مەحوقیەوەی دروست کردووە ئەوە زۆر زۆر دوورە لە ڕاستیەوە. ئەو کابرایە کۆمەڵێ زەوی تری هەیە. ئێمە یەکێک بۆ نمونە لەوانە زەویەکی خانوویەکی تری هەبوو لە حەیلواستی لە تەنیشت ئەکادمیای کۆنەوە کە ئەوەش عینەن نووسرامان بۆ هات هەستان ئەوەشمان ڕمان. عەقید عەدنان محەممەد ساڵح فەرماندەی هێزی لابردنی زیادە ڕۆیەکانی کەرکووک ئاماژی بۆش کرد پاش ساڵی 2003 و گەڕانەوەی ئاوارەکان بۆ کەرکووک دیاردەی دروستکردنی خانوو بە شێوەی زیادە ڕۆ سەری هەڵدا. بۆ کۆنترۆڵکردن و بنەبڕکردنی ئەو دیاردەیەش لیژنەیەکی تایبەت بۆ لابردنی زیادە ڕۆیەکان پێکهێنرا بە مەبەستی بەردەوامیدان بە پرۆسەی ئاوەدانکردنەوەی شارەکە و ڕێگرتن لە داگیرکردنی مولکی گشتی. بەڵام کەسانێک کە جۆبە بەرژەوەندی گشتی نادەن و تەنها لە خەمی بەرژەوەندی خۆیاندان بە هاوکاری چەند دەستگایەکی ڕاگەیاندنی نامەسوول هەوڵ دەدەن سۆزی خەڵکی بۆ جێبەجێکردنی مەرامەکانی خۆیان و خۆدەوڵەمەندکردنیان بقۆزنەوە و هێرش دەکەنە سەر ئیدارەی کەرکووک. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک.